یەکان ئێستا سەرقاڵی لێکردنەوەی یاخود پوچەڵکردنەوەی ئەو پشتێنە بۆم بڕێژکراون کە وستێتی لە یەکێک لە حوسێنەکانی گەڕەکی تسعین لە شاری کەرکووک بتەقێنێتەوە. شاری کەرکووک دوای ئەوەی کە لەلایەن هێزەکانی پێشمەرگەوە با بڵێن دەپارێزرێت، تەقینەوەی کەمتر بەخۆوە بینیوە وەک لەوەی جاران کە لەلایەن سوپای عراقەوە لە شاری کەرکووک دەبیندا ناوە ناوە تەقینەوەی گەورە لە شاری کەرکووک ڕوویدەدا. بەڵام ئێستا کە لەلایەن هێزەکانی پێشمەرگەوە دەپارێزرێت، تەقینەوە لەو شارە تاڕادەیەک نەما بوو، بەڵام ئەمشەو دوو تەقینەوە لە شاری کەرکووک ڕوویاندا، یەکێکیان لە گەڕەکی واسطی لە شاری کەرکووک کە حوسێنیەک کرابوو ئامانج، حوسێنیە جەعفەر سادق لە گەڕەکی واسطی. بە هەمان شێوە لە دوای ئەمیش لە گەڕەکی تسعین بە هەمان شێوە وەک بینیتان لە وێنەکان مێر منداڵێک ویسویەتی لە یەکێک لە حوسێنیەکانی گەڕەکی تسعین خۆی بتەقێنێتەوە. بەڵام لەلایەن هێزە ئەمنیەکانەوە هێزە ئەمنیەکانی کەرکووکەوە دەستگیر کراوە، ڕێگری لێکراوە خۆی بتەقێنێتەوە. هێزە ئەمنیەکان وەک لە وێنەکەدا دەبینین مێر منداڵێکی بەڕەگەز عەرەب گرتوویانە خەریکی پوچەڵکردنەوەی ئەو پشتێنەن کە هەڵی گرتووە ویسویەتی بەو پشتێنە خۆی بتەقێنێتەوە. تا وەکو ئێستا سەبارەت بە ئەوەی کە کێ خۆی با بڵێن ئەو تەقینەوەی ئەنجام داوە